لەگەڵتان بەردەوامین و دووبارە سڵاوتان لێبێت. هەڵەبجە یان پارێزگای هەڵەبجە ئەو شارەی کە لەناو خۆڵەمێشی ژیانەوە هەمیشە بە ڕەنگی هیوا و ژیانەوە دەردەکەوێت. ئەکرێت بڵێین پارێزگای هەڵەبجە تەنیا شارێکی بریندار نییە، بەڵکو مەڵبەندی ئەو پەنجە ڕەنگینانەیە کە جوانی ئەخولقێنن. لە ئێستادا سمپۆزیۆمێکی گشتی هونەری بۆ تەواوی مامۆستایانی هونەر لە سنووری پەروەردەی پارێزگای هەڵەبجە ڕێکدەخرێت بە ناونیشانی پێکەوە دەبینە تابلۆیەک کە ئەمە دووەم سمپۆزیۆمی مامۆستایانی هونەرە لە پارێزگای هەڵەبجە و وا بڕیارە لە ڕۆژانی داهاتووە کە کەمێکی تر زانیاری لەسەر وەرەگرین ئەم سمپۆزیۆمە ڕێکبخرێت بە ئامادەیی تەواوی مامۆستایانی سنووری پارێزگای هەڵەبجە گفتوگۆ لەسەر ئەم چالاکییە گرنگیە هونەر گرنگە هونەرییە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا سەردەشت عەلی وەک یەکێک لە دەستەی ڕێکخەرانی سمپۆزیۆمەکە. مامۆستا گیان سڵاوت لێبێ و زۆر بەخێر بێیت. سڵاو لە ئێوە زۆر زۆر سوپاس بۆ میوانداریە کە هەمیشە کورسات بەڕاستی نەبێ بە مجامەلەیەکی دەستخۆشیانە لەم کاتەیا دەست پێشخەری کردوە لە بابەتی هونەریا بەڕاستی من خۆم ئەمە دووەم جارە لە بەرنامەی کورسات مەگەزین میوانم کە ئەمە جێی شانازیە زۆر بەخێر ئەو کاتە خوێندکاروم ئێستا مامۆستام و هەمیشە کوردسات لە 2012 لە پێشانگا تایبەتەکانی خۆشمان هەمیشە لە هەڵەبجە حزوری هەبووە سوپاس بۆ ستافەکەی هەڵەبجەش بەڕاستی کاک سەلاح و کاک سەرداریش زۆر دووبارە بەخێر ماندوو بێیت نەبن سوپاس بۆ سوپاس ئێوە بۆ ئەو پێزانینە بەڕاستی دەستخۆشیت لێکەم. بەڕاستی بێ موجامەلە هەمیشە حزوریان هەبووە لە چالاکی گەورە و بچووکە کوردسات هەمیشە دەنگ و ڕەنگی پرشنگدار بێ ئیشەڵا. سوپاس بۆ تۆ مامۆستا گیان. مامۆستا سمپۆزیۆمەکە هێشتا نەکراوە کاتی ئەنجامدانی سمپۆزیۆمەکەم پێ بڵیت و پێشم بڵێ بیرۆکەی کۆکردنەوەی تەواوی مامۆستایانی هونەر لە سمپۆزیۆمێکە بیرۆکەکەی چۆن بوو کە بۆ دووەم ساڵە لەسەر یەک ئێوە ئەم سمپۆزیۆمە ڕێکەخەن؟ بەڵێ دەستت خۆش بێ باش بوو ئاماژەت بۆ کرد چونکە من دووەم ساڵە پێنجشەممە 25 ی دوانزە هەر لە سنووری هەڵەبجە لە سەر ڕێگای هاوار گوندێک بە ناوی تاوێرە لەوێ شوێنێکمان دەستنیشان کردووە کە ئەم سیمپۆزیۆمە کرێ بۆ دووەم جارە. تاوان ساڵی پار جیاوازی ئەم سیمپۆزیۆمە ئەمە شتێک نییە بڵین ئێمە یەکەم کەسین چونکە سیمپۆزیۆمی زانستی هەیە سیاسی هەیە خۆی ئەگەر بیکەیتەوە بە مانا وشە دەقاو دەقە کوردیەکەی واتە کۆبوونەوە واتە قسەکردن لەسەر بابەتێ بەڵام ئێمە چونکە وەکو بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە و خۆشمان وەکو یەکەی چالاکی هونەری قوتابخانەکان زیاتر تەرکیزمان لەسەر بابەتە هونەریەکانە کە ئەمە بەشێکە و بابەتی وانەی هونەریش بەشێکە لە پەروەردە. تەبعەن لە هەموو سنووری پەروەردەی هەڵەبجە قوتابخانەی تیایە و هەر قوتابخانەکانیش مامۆستای هونەری تیایە. بۆ ئەم سیمپۆزیۆمە زیاتر پسپۆڕی وانەی هونەریە بەشداریەکەن، ئەوانەی کە ئیختیساسیان هونەریە و جوانیەکیشی تیایە کە لەم سیمپۆزیۆمە ئەوەیە کە مامۆستای خۆی ئیشەکەم جار لەسەر شێوەکاریە لە ناو سروشتا وێنە ئەکێشرێ بەڵام مامۆستای شانۆ مامۆستای میوزیک بەشدارە کە وێنە ئەکێشێ باشە ئەمە یەکێکە ئەوان لە ئەوانیش جوانیەکان وێنە ئەکێشن؟ بێگومان ئەمە یەکێکە باشە لە جوانیە تایبەتمەکان کە لەم سیمپۆزیەمە هەیە دوو دوو سێ بواری هونەری جیاواز وێنە ئەکێشن هەر لەگەڵ ئەوەشا ساڵی پار ئەوەی کە ئێستا ڤیدۆکە لەسەر بەڵێ شاشەکە بەڵێ چی بەڵێ ساڵی پارە لە هەمانە ساڵی پار لەسەر ناونیشانی لە ڕەنگی لە پایزدا ڕەنگی ئاشتی ئەچنینەوە ئەمساڵ پێکەوە دەبینە تابلۆیەک لە زیاتر لەسەر ئەوەش ئەو بابەتە هات کە جارێکی تر کۆمەڵێ بەهرەی هونەری مامۆستایانی پسپۆڕ و جگە لەوەش مامۆستای تایە تازە بۆ بە مامۆستا هەیە چەند ساڵ لە ئێمە بە ئەزموونترە لە هەمان ئەم سیمپۆزیۆمان بەشدارە یعنی جۆرێک تێکەڵیەکی هەمە ئاست و ڕەنگوینی تایە بۆیە ناونیشانەکە زۆر لەوە لە خۆی ئەگرێت اینجا وەکو شتێکی تر کە زۆر جیاواز بێت چالاکی سەرەتا کۆنسێرتی میوزیکی تایە گۆرانی تایە ئیتر هەر مامۆستایەک و کارێکی هونەری خۆی ئەکات لەو ڕۆژەیە. باشە باست لەوە کرد کە کۆنسێرتی تایە و چالاکی میوزیکی تایە مامۆستایانی میوزیک و مامۆستایانی شانۆش لە سمپۆزیۆمە هونەریەکە بەشدارە بن ئەوانیش وێنە ئەکێشن بە چالاکی شانۆی بەشداریان نەکردووە؟ لە ڕاستیا پێشنیارمان کرد بەڵام لەبەر ئەوەی کە نەمانویست بەم کاتە کەمە شتێ بکەین کە کاڵوکرچ بێ یان لە لە جێی تموحی خۆمانا نەبێ، بەڵام بەڕاستی ئەو ئایدیایەمان هەبوو نەک ئەوەی کە ئێستا بڵێ ئیش بەڕێزت ئاماژەت پێ کردووە، بەڵام دڵنیاین بۆ ساڵێکی تر ئەو بەشەشی تیا شوێنەکەین و کە لە پاڵ گۆرانی میوزیکەکە شانۆیەکیش هەبێ لەو ڕۆژەیا. بەڵام زۆر جاریش لەم بابەتانەیا بۆی کە شپرزییەک ڕوو نەیا تەرکیزمان لەسەر یەک بابەت هەبێ جوانترە. یانی ئەم بابەتە شێوەکارییە یانی هەر کەسەو یەت ڕوئیایەکی خۆی دائەنێ، هەر کەسەو یەت بە خەیاڵی وێنەکێشانێکەوە یەت، زیاتر تۆزێ چێژ لە وێنەکێشانەکە بینە سیمپۆزیۆمەکە، ئەگینا بابەتە شانۆیەکەش فیستیڤاڵی شانۆی گۆرانمان هەیە لە پێشەوەیە چالاکی هەر لە سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی هەڵەبجایە، ئەوی بۆ خۆی تایبەت و هەیبەتیکی خۆی هەیە یانی تایبەت بە شانۆیە، بێگومان ئەوەشمان هەبێت. زۆر باشە دروشمی پێکەوە دەبینە تابلۆیەک پەیامێکی قوڵی هەڵگرتووە بێگومان ئێوە تانەوێت چ تابلۆیەک بنەخشێنن کە پێشکەشی ئێستا و داهاتووی پارێزگای هەڵەبجەی بکەن؟ خۆی بێگومان هەڵگرتنی بڵێی پسپۆڕی هونەریم و وەکو خۆت ئەڵێی کە کارێ پێشکەشی هەڵەبجەی کەی کەمێک قورسە بەڵام کۆبوونەوەی کۆکردنەوەی تەواوی مامۆستاکانی سنووری پەروەردەی هەڵەبجە لە ئیشێکی ئاوایا کەمە. بەڕاستی ئەگەر بەدواداچوونیشی بۆ بکرێت سیمپۆزیۆمی زۆر کراوە پێشتر لە بابەتی هونەریە بەس بەم شێوازە نەکراوە کە هەموو مامۆستاکانی سنوورێک یا پەروەردەی یا هونەری لە یەک ئیشا بەیەکەوە بن ئەمە بۆ خۆی ناونیشانێکی تایبەتێکی زۆر زۆر جیاواز هەڵەگرێ و لەو ڕۆژەشا لەبەرەی سروشتێکی هەڵەبجەمان هەڵبژاردووە هەر کەسە و تابلۆیەک ئەکێشێ ئیتر مەرج نییە ئەو شوێنە بکێشێ کە لەناو سروشتەکەیان هەیە بە خەیاڵی خۆی ڕەنگە گەڵایەک بێ ڕەنگە گوڵێک بێ ڕەنگە هەمان ئەو مەوقعی چونکە ساڵی پار feedback مان هەیە کە جۆرێک هەمان ئەو سروشتەی ئەو ناوچەیەکی تر بوو بە ناوی تەپە سەوز کە نزیکی هەر هەڵەبجە بوو ئەوی دروست کردبوو هەبوو بە خەیاڵی خۆی هەبوو تەنها ڕەنگەکان بوو ئیتر هەر کەسەو بە پێی مستەوا و خەیاڵ و ڕوئیای خۆی بێگومان هەر چوونە ناو سروشتەکەش بۆ خۆی ڕەنگە هەم ناساندنێکی تر بێ وەکو ڕێزێکی تر بێ بۆ ژینگەیە ئەمەش بۆ خۆی بۆ هەڵەبجە هەر گرنگە. شێوازی کارکردنی مامۆستایان کەواتە ئازادن کار لەسەر هەر شتێک ئەکەن. بێگومان بێگومان نەبەستراونەتەوە بەوە بەڵام لەبەرەی خۆی کەشەکە سروشتە هەست دەکەم لە هەموو ڕوانگەیەکەوە کێشانی سروشتەکە لە ناو سروشتا کاریگەرتر و بەچێژتر بێ چونکە جیاوازە ئەین تۆ ئەگەر لە ناو ستۆدیۆیەک بی یا لە ناو ماڵەوە بی ئیشەکە بکەی هەر تۆزێک باسی سروشتیش بێ نابێ بەوەی کە لە ناو سروشتا سروشت بکێشی زۆر فەرقی هەیە زۆر هەستێکی جیاوازی هەیە یان یەکێک لە تایبەتمەندیەکان حەزم کە ئەوەش لەبیر نەچێ یەکێک لە مامۆستاکانی خۆم کە پێشتر بەدەر بوو لە پسپۆڕی بابەتی هونەری، دەستخۆشی گوتی وشتان جوان بوو ساڵی پار، پێم خۆشە ئەمساڵ ئەگەر مەجالی تیابێ من بەشدار ببم، یانی پسپۆڕی هونەر نییە حەزەکا بەشدار بێ، ئەمەش پێمان خۆش بوو، خۆی هەموو کەس نابێ بەشدار بێ بەڕاستی ئەبێ بەس پسپۆڕی هونەری بێ، بەڵام تا ڕادەیەک کە شوێن و گونجاو و مەواد و ئیمکانی شوێنەکە هەبێت بۆ نا پێشمان خۆشە زیاتر گەورەتریش بێت. باشە وەکو دەستەی ڕێکخەران چۆن مامەڵە لەگەڵ جیاوازی کارکردنی مامۆستایان ئەکەن؟ مامۆستاتان هەیە کە خۆی بوارەکەی شانۆیە بەڵام وێنە ئەکێشێت. خۆی لە ڕاستیا هەر یانی ئەتوانم بڵێم زۆرێک لە مامۆستاکانی شانۆش مستەوایەکی زۆر باشی بابەتی شێوەکاریشیان هەیە چونکە لە ناو قوتابخانەکانە وانە ئەڵێنەوە. ئەوەندە قاڵ بوونەتەوە لە کارەکەی خۆیان لە کارە هونەریی خۆیان لە ناو پەروەردە خوێندنگەکانی خۆیانە بەم جۆرە کارەکەن. بێگومان بە تایبەتی لە شوێنێکی ئاوایە هەرچەند ئەو ئیشەی سیمپۆزیۆمە کەمێک ڕاستەوخۆیە کەمێک ڕەنگە قورستر بێ بۆ مامۆستایەکی شانۆ بەڵام بەڕاستی ئەوەندەی کە بینیبێتمان تەجروبەی ساڵی پارمان هەبوو تیایا بوو ئاستێکی زۆر زۆر باشی هەبوو لە ئاستی شێوەکارەکانا بوو بەڕاستی جێی دڵ خۆشیە ئەوە بە هەقەت یانی دڵنیام وەکو هاوکاریش بڵێ بەردەوام کراون و خۆشیان بەڕاستی هەوڵی باشی بۆیان یانی هیچ کێشەیەکیان نییە لەو بابەتەوە دڵنیام کارێکی جوان پێشکەشەکەنەوە. مامۆستا پێم بڵێ کاریگەری و گرنگی ئەم چالاکیانە ئەم سمپۆزیۆمانە چییە بە تایبەت بۆ کەرتی پەروەردە و هەروەها بۆ قوتابیانیش بە تایبەتی؟ خۆی تەبان دەرچوو هەیە لەم ساڵانەی پێشوە ڕەنگە من نەیناسم ینی بە مانای بەرکەوتەی ناسین ئەم کەشی سیمپۆزیۆمە ئەبێتە هۆی کۆبوونەوەیەک ئەیناسم ئەمە یەکێک لە نزیک بوونەوەکان مەناقەشەی هونەری دروستە بێ من ئەناسێ زانیاری لە وەرەگرم زانیاری لە من وەرەگری ئەمە خۆی ناوەڕۆکی ئەساسی سیمپۆزیۆمەکەیە کە ڕا زانیاری گۆڕینەوەیە، هەر ئەوە نییە من بڵێی من تابلۆیەکم کرد، ڕەنگە تۆ بەشێکیشی تەواو کەی، بەڵام لە ڕێگەی وشەیەکی تۆوە، لە ڕێگەی قسەیەکی کەسێکی ترەوە زانیارییەک وەرەگرم، ئینجا ئەمە وەکو ناسین. جگە لەوەش بتەوێ نەتەوێ لە سنووری پەروەردەی هەڵەبجە، تەوێڵ و بیارە، خورماڵ، ئەمانە هەموو مامۆستاکان لە گوندەکانی چواردەورەوە کۆبنەوە بەیەکەوە و جارێکی تر ئەم ئەم کۆمەڵە مامۆستا لە پسپۆڕی جیاوازە کۆبنەوە بەیەکەوە ڕاگۆڕینەوەی تیابێ ئەبێت ئەبێت لە یەک ڕۆژیشا سەیرەکەی لە کۆتاییە کاژمێر نۆ دەست پێکە کاژمێر دوو سێ سەیرەکەی سەد دانە تابلۆ حازرە یعنی ئەگەر بێت چەند مامۆستان نزیکی سەد مامۆستا بەشدار نزیکی سەد مامۆستا بەشدار ساڵی پار سەد ئەبوو باشە یعنی کەواتە کە ئەگەینە دوانی وەڕۆ کاتژمێر سێ دانە تابلۆ ئامادەیە بۆ نمایشکردن بۆ نمایشکردن خۆی ئەگەر تەڵەب بکرێت لە مامۆستاکان پێشتر بڵێن بۆ ئەوەنەی مانگ تابلۆ حازر کە ڕەنگە قورس بێ بەڵام لە ڕۆژێکا تۆ لە یەک کاتا و چێژەکەشی ئەوەیە کە تازەشە ینی ئیشەکە تازەیە ئەوە نییە بینرابێ ینی ئەمە بۆ خۆی هەم جیاوازیەکی تریشی هەیە ئەبێتەوە کۆمەڵێک بەرهەمی ئامادەکراوی یەک ڕۆژ. کۆکردنەوەی ژمارەیەکی زۆر لە مامۆستایان نزیکی سەد مامۆستا لە سمپۆزیۆمێکا کارێکی قورسە، ئاستەنگی بەردەم کارەکەتان چی بوو؟ وەکو ئاستەنگ سوپاس بۆ خوانی وەکو بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە مامۆستا سۆران مامۆستا ئەمجەد کە بەڕێوەبەری یەکەی چالاکی هونەری قوتابخانەکانە و ڕەنگە کەسی کەشم لە خەیاڵ نەبێ نا زۆر کەسی کە هاوکار بوون بەڕاستی بۆ. سەرکەوتنی ئەوەی ساڵی پار و بۆی ئەمساڵیش کە تا ئەم دەقەیە بە شێوازێکی باش ئەچێ. ئاستەنگیەکی وا نیە، بەڵام یەکێک لە بابەتەکان ئەوەیە کە ئێمەش حەزەکەین گەورەتر بێ، ئەوەی کە من تەجروبەم پێ بێ ئامادەکردنی مەوادە کە چۆن سەد مامۆستا هەمووی لە یەک چوارچێوە لە یەک کۆمەڵی مەوادا ڕازی بکەی کە هەمویان بەمە حەزیان لێ بێ لە یەک شوێنا بێت. کەواتە ئەوان سەربەست نین بەوەی کە چی ئەهێنن لەگەڵ خۆیانا؟ ئێمە چی بەکارئەهێنن؟ ئێمە هەموو شتەکانیان بۆ ئێوە شتەکانیان بۆ دابین دەکەن؟ هیچ هەموو مامۆستایەک یەتە بەردەم چالاکی هەموو شتێکی بۆ دابین هەموو شتێکی بۆ حازر کراوە تەنها ئەڵێ خۆی ئەگۆڕێت و هیچی کە سواری پاسە بین و بە یەکیشەوە هەنی هەتا وەکو بیزەبت ینی بەڕاستی نەبی جارێ بچمە ناو وردەکاری ینی ئەتوانم بڵێم خاڵێکی تری ئەو سیمپۆزیۆمە جوانی ینی کەشێکی خۆشە بۆ ئەو مامۆستایانش ئەی ناتوانم بڵێم سەیرانێکە نا بەڵام کەشێکی هونەریە کەشێکی پێکەوەیە کەشێکی دڵخۆشیە کەشێکی هونەریانی هەموو شتێکی جوانەکانی تایە کە بەیەکەوە چن ئێمە پێشەوەی مامۆستاکان گەشتێکی هونەریە. بزەبت کە ئەچنە سەر شوێنەکە ستاند حازر کراوە بۆیان هەموو شوێنەکان دانراوە بۆیە حازر کراوە خۆیان دەستکاری هیچ شتێک ناکەن. لە سیمپۆزیۆمی پارا کۆبوونەوەی خۆتان و گۆرانی وتن و چەند چالاکیەکی تر هەبوو بۆ ئەمساڵیش بێگومان. ئامادەکاریتان کردووە ئاوە چەند مامۆستایەک بێکەوە کۆبنەوە گۆرانی پێشکەش کەن؟ بێگومان ئەوەیان زۆر جاریش. و دڵنیام دەنگخۆشی باشی تیایە. وەکو خۆت ئاماژەت پێیا کە جاری وا بوو لە نیوەی چالاکیەکە گۆرانیبێژێکی کە داخڵە بوو یانی جۆرێک وازەکەیان خۆشتر ئەکرد بەڵام ئەمساڵ کەمێک پلانتر هەیە کە لە بیدایەتی سیمپۆزیۆمەکەوە ئێمە بە چالاکی گۆرانی و میوزیک دەست پێەکەین ساڵی پار تەریقەیەکی تۆزێک جیاوازتر بوو وتمان بۆی کە ساڵی پار یەکسەر بە دەستپێکردنی تابلۆکان دەست پێکەین فەرقی هەیە لە نیوە بوو بە میوزیک بەڵام ئەمساڵ کەمێک جیاوازیەکەین بۆی کە تۆزێ ڕیتمەکە دووبارە نەبێ و چێژ بەخشتر بێ و تازەتر بێ بۆ مامۆستایان. پلانتان چیە بۆ تابلۆکان؟ تابلۆکان چی لێکەن دوای ئەوە؟ تەبعەن وەکو ساڵی پار ئەگەر بیڵێم هەیە بەشداری پێکردۆتەوە لە پێشانگایە بۆ خۆی بەڵام نەبووەتەوە بە پێشانگایەکی تر بڵێی پێشانگای سیمپۆزیۆمەکە نەوەمان نەکردووە ساڵی پار بەڵام پلان هەیە کە بیکەن؟ کارێکی ئاسانە کە تۆ باشە. تابلۆکان ئامادە بێ ئەتوانی بیکەی بە ئێوە کارە پێشانگای. قورسەکە ئەنجامەیەن. بێگومان ئێمە کۆکردنەوەی زیاد لە نزیکی سەد مامۆستا کارێکی قورسە. بێگومان یانی تۆ لە یەک ڕۆژا کە تۆ سەد تابلۆکە حازر بوو ئەما دەتوانی بیکەی بە چەند پێشانگایەکی شت نیە لە ئەمە یەکجاریکە بیبەیتە شارێکی کە یانی بۆ نە بیەینتە سلێمانی بیبەیتە هەولێر کە ئەمە سیمپۆزیۆمێک کراوە لە هەڵەبجە یانی ئەمە بۆ خۆی ڕاستی زۆر ئاسانە ئیش لەسەر کرد تاکە شتێکە ڕەنگە بڵێین بیرمان لەوە نەکردبێتەوە چونکە هەر جوڵەیەکی ئاوا پەنجەی بخەیتە سەر بەڕاستی بۆ خۆی کاتی ئەوێ و لە ڕێگەی مەبۆنەی مادیشەوە پێویستی بە لایەنێکی مادییە گەر بیبێتە شارێکی تر بیبێتە شوێنێکی تر پێویستە ئامادەسازی بۆ بکرێت. بێگومان مامۆستا ڕۆژی پێنجشەمە ڕۆژێک دوای تاقیکردنەوەکانە باشە پلانتان ئەوەی کە هەر قوتابخانەیە یا هەر مامۆستای و خوێندکارەکانی خۆی لەگەڵ خۆیان بێنێت یان ئاگادار کرابینەتنەوە کە چالاکیەکی لەم جۆرە هەیە ئەتوانن سەردانی ئەم ناوچەیە بکەن کاری مامۆستاکانی خۆیان لە نزیکەوە ببینن؟ تەبعەن ئەو پۆستەرەی کە ئێستا لەسەر شاشەکەش پێشتر ڕۆشت بڵاومان کردووەتەوە کۆمەڵێک کەسی کە باش بینوێتی تەبعەن شوێنێک وەکو کورسەت کە میدیایەکی ئەوەیە دڵنیام زۆرترین کەس ئێستا ئەیبینێ هەر ئەگات بە زۆرترین بینەر بەڵێ. و لە ڕێگەی مامۆستاکانی قوتابخانەکانەوە وتراوە بێگومان زۆرترین کەس ئاگادارە مامۆستاش بە خوێندکارەکانی وتووە بەڵام زۆر ئارەزوومەندانەیە هەر کەسێ بێت بۆ سەیری سیمپۆزیۆمەکە زۆر هیچ کێشەیەکی نییە خوێندکار بێت هەر بینەرێکی ئاسایی بێ چونکە پێشانگایەکی زیندووە یعنی تۆ ئەگەر دوو کاتژمێر بیت دوو کاتژمێری دوای ئەو بێ سەیرەکەی تابلۆکە هێشتا نیوەیە چوار کاتژمێر درەنگ دوێ زیاتر دەبینی بێگومان زۆر ئاساییە هەر خوێندنگەیەک خوێندکارەکانی خۆی بێنێ بۆ تەماشاکردنی سیمپۆزیۆمەکە زۆریشمان پێ خۆشترە و جوانتریشە بێ ئێمەش ئەومانەوێت چکە بەڕاستی کە ئێمە ئیشەکەکەین بۆ خۆمان نامانێ بەس خۆمان بیبینین چکە خۆمان بین خۆمان ئەیزانین ئێمەش حەزەکەین ئەو مناڵانێک کە ئەو خوێندکارانێک کە ئەوانش بزان کە ئەم هونەرە هەیە چکە بەڕاستی یەکێک لەو خاڵانێکی کە پێشتر وتە سوودی چییە ئەگەر مامۆستایەک ئەم ئایدیایە بخۆزێتەوە بۆ خۆی لە ناو خوێندنگایەکە ئەتوانێ هەمان ئەم سیناریۆیە دوو پۆل سێ پۆل بەرێتە دەرەوە ناو حەوشەکەی ئەبێتەوە بە سیمپۆزیۆمێکی چەند کڵاسی یانی هەمان شتەکە هیچ فەرقێکی نیە کۆمەڵێ مناڵ بەریتە دەرەوە وێنە بکێشێ هەر بێتەوە بە سیمپۆزیۆمێکی خوێندنگایەک. دەست خۆش مامۆستا گیان زۆر زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ ئامادەبوونت لە کۆتاییا شوێن و کاتی سمپۆزیۆمەکەمان پێ بڵێیتەوە. 25 ی دوانزە کە پێنجشەممەی ئەم مانگ ئەم هەفتەیە ئەکات باشە لە ڕۆژێک دوای تاقیکردنەوەکان ڕۆژێ دوای تاقیکردنەوەکان بیزەبت لە هەڵەبجە ڕێگای هاوار گوندی تاوێرە ڕێک هەمان ئەو شوێنەیە هەر کەسێ بچێ بەرەو ڕێگای هاوار دڵنیامان بینێ چونکە شوێنێکی جوانمان هەڵبژاردووە لەسەر جادەی ئەبینرێین کاتژمێر نۆ دەست پێ ئەکات تا ئێوارەیە. دەست خۆش مامۆستا گیان سپاس بۆ زۆر زۆر ئێوەش خۆشحاڵ بووین ماندوو سپاس بۆ نەبن ئامادەبوونت. سپاس بۆ ئێوەش دەستی خۆش بێ.